من و شارەکان. من شارەکان بەجێ دێڵم، بەڵام ئەوان من بەجێ ناهێڵن. باکانیان لە ناو مندا هەڵەکەن. بۆنیان لە جلەکانم دێن. ڕووناکی گڵۆپەکانیان لە ناو منا ناکوژێنەوە. وێنەی شارەکان منیان کردووە بە ئەلبوومی خۆیان. شارەکان بوون بە پەیکەرە نەمرەکانی چوارڕانی دڵی من و کۆترە سپیەکانی خەیاڵم هەمیشە بە سەریانەوە نیشتۆتەوە. قاقای سۆزانیە خەمبارەکانم لەبیرە. حەزی قسەکردنی پیرێژنەکان لەگەڵ غەریبەیەکە. نیگای سادەدڵی مناڵەکانی هندستان. ماڵی لە کارتۆن دروستکراوی سواڵکەرەکان. زڕەی پێکدادانی پێکە شەرابەکان. مۆسیقای شاد، مۆسیقای خەمباری قەرەجێکی عاشق لەسەر شۆستەیەکی تەڕ، مێزەری سۆفییەکی لەناو دووکەڵی حەشیشەیا نوقمبوو، تەیپی چاویلکەی شکاوی شاعیرێکی گەڕۆک، تاتوی سەر درزی سمتی کچێکی هەرزەکار، خوێنی خۆکوژێکی ژێر هێڵی شەمەندەفەرێک، لە مانگی نۆڤەمبەردا لە تاو تەنهایی من هەموویانم لەبیرە. سێبەری ئاپارتمانە گەورەکان، گەچی کەوتووی سەر سووچی کۆڵانە تەنگەکان، بەردی سواوی شۆستەکان بە پێ و پێڵاوی ڕێبواران، شووتی کەشتیە گەورەکانی ناو دەریا، پاسکیلسواری لە ناو دارستان و پیاسەی ناو تەمی خەستی بەیانیان، ساتی پاس بەجێهێشتن و چاوەڕوانی لە ژێر بارانا. من هەموو وێنەی شارەکانم لەبیرە، بەڵام ئەوان لەگەڵ بینینی کەسێکی ترا منیان لەبیر ئەچێتەوە. شارەکان یادەوەریان نییە. من یادەوەری شارەکانم. شارەکان داگیریان کردووم نەک من شارەکانم داگیر کردبێت. تەنهاییم بیرە، قوڕگ پڕبوونی لە پڕم لە بیرە، زەردەی چاوەڕوان نەکراو و نیگای چاوی پڕ خۆشەویستیم بیرە. لۆچی توڕەبوونی ناوچەوان و دەستی لەرزۆک و لێوی ماچکراو و گەستووم بیرە. وێنەی خۆم لە ناو چاوی ئەوانی ترا، وێنەی ئەوان لە ناو چاوی منا. شانخشانی بە ڕێکەوت لە گۆی مەمکی کچێک لە ناو ئاپۆرەیەکا. ئاوڕدانەوەی نەناسێک کەسێکی تری بیر هێناویتەتەوە کە دەمێکە مردووە. بانگکردنی مناڵێک کە وتوێتی بابە و ئاوڕت داوەتەوە و کەس لەوێ نەبووە. تێکەڵبوونی دوو عاشق لە ژێر پردێکا. دواکەوتنی نیگات لەسەر ئەو پارچە کاغەزانەی جۆگەلێک لەگەڵ خۆی بردوونی. پیاسە بەسەر دەریای بەستووە و سەیرکردنی مانگ لە ناو ئاسمانێکی ساردا. وەستان بە سەعات لە بەردەم کلوپێکی شەوانەیا، ژماردنی ئەو فلتەری جگەرانەی سوراویان پێوە بەجێماوە، خواربوونەوەی عەمودی سەر جادەکان لەو دیو شوشەی هەڵمینی پاسێکەوە، گوێهەڵخستن بۆ دەنگی باران لە ناو شەمەندەفەرێکی شەوا، سەماکردن تا بەیانی لە ناو کەشتییەکی سەرخۆشا. وتنی نا بۆ سێکسکردن لەگەڵ ژنێکا لە داخی مێردە خیانەتکارەکەی. گەڕان بە دوای جێپێی کچێکا لە ناو قوڕاوی بەردەم دەرگایەکی ژەنگ گرتووە. کە پێی وتووی خۆشم ناوێیت. جیڕەی کردنەوەی دەرگای ماڵە سارد و سڕەکان. ڕاکردن بە ناو لمی کەنارێکا کە شەپۆلەکانی تووڕەبوونتیان غەرق کردووە لە خۆیانا. بەرەبەیان گەڕانەوە لە مەیخانە بە سواری پاس و بە هەڵە چەند ویزگەیەک لەو لای ماڵەوە دابەزین. بوون بە هاوڕێ لەگەڵ تاقە درەختی سەر گردێک و قسەکردن بۆ شارە مێروولەیەک بێ ئەوەی کەسیان گوێت لێ بگرن. سەیرکردنی پاکەتی جگەرە بە بەتاڵی لە نیوەشەوە. داکێشانی مۆم لە کڵێسا و گریان بۆ خۆتێک کە دەمێکە مردووە و نەوتوانیوە بینێژی. تۆمارکردنی دەنگی کچێکی چینی لەسەر ئامێری answer machine ەکەت. بوون بوون بە ئایا کریشنا لەبەر خاتری ئەو. دڵخۆشبوونی مامۆستای زمان کاتێک پێی وتووی تۆ لە مناڵەکی کە قسە ئەکەی. خۆشویستنی سێبەری درەختی شارەکان زیاتر لە خۆیان، ڕاتەکانی سنەوبەر دوای باران و بۆنکردنی، پێوەدانی مێشوولە و لە داخا جنێودان، دەهریبوون لە جانتاکانی سەفەر، خەوتنی چەند سەعاتی ترانزێتی شەوانە لە فڕۆکخانەکان. من هەموو ئەمانەم لە شارەکاندا بینیوە. دیمەنی شارەکان وەک ڕێگا دوورەکان لە منا درێژەبنەوە. من درێژەبمەوە بە ناو خەیاڵی شارەکانە. بە سواری مۆسیقاکان ئەگەڕێمەوە بۆ شارەکان. سەدان ڕەنگی کاڵ بۆ و تۆخبەوەی زەردی گەڵای پایزم بینیوە. بۆنی بنچکە گیام کردووە و بۆنی بنچکە گیام کردووە و بەغیلیم بە کەروێشک بردووە. باوەشم بە قەدی درەختا کردووە و سوێندم خواردووە. بەردی بریقەداری بەردی بریقەداری ژێر خوڕەی ئاوم ماچ کردووە و خستوومەتەوە جێی خۆی. زەڕنەقوتەی مردووم لە ژێر دارکاژا هەڵگرتۆتەوە و بە ئومێدی زیندووبوونەوە خستوومەتەوە هێلانەکەی. ئومێدم ئومێدم هەمیشە وەک خاشخاش لە ترسی بێ ئومێدان لە خۆما چاندووە. هێندە ڕاستگۆ بووم هێندە ڕاستگۆ بووم بە خودام وتووە من بۆیە تۆکەم بە دۆستی خۆم چونکە ئەمرم ئەگەر نەمردمایە دۆستم ئەوەندە زۆرە بوو تۆم هەر لەبیر نابوو. شارەکان بەو گەورەیەیانەوە هێندە بچکۆلە بوونەتەوە ئەڵێی تەڵی دانەگیرساوی ناو پاکەتە شقارتەکەی گیرفانمن بەڵام من ئەوەندە گەورە بووم شارەکان بەشم ناکەن گەڕان بەشم ناکات بینینی وێنەی نوێی ئەلبوومە 50 ساڵیەکەم پڕ ناکاتەوە. ژنە فاڵچیەکانی ناو کۆڵانە تەسکەکانی شارەکانم ناسیوە. ڕۆژمێری چینیم خوێندۆتەوە و بە پەندی ڕۆژانەیان هێندە پێکەنیوم وامزانیوە فێری زمانەکەیان بووم. لەگەڵ سەمای سامبادا تامی ڕووتبوونەوەم چەشتووە. چەلۆم چەلۆم ژەندووە و تێر گریاوم. ژنە فاڵچەکانی ناو کۆڵانە تەسکەکانی شارەکانم ناسیوە. ڕۆژمێری چینیم خوێندۆتەوە و بە پەندی ڕۆژەیانەیان هێندە پێکەنیوم وامزانیوە فێری زمانەکەیان بووم. لەگەڵ سەمای سامبادا تامی ڕووتبوونەوەم چەشتووە. چەلۆم ژەندووە و تێر گریاوم. خواردنم لەگەڵ سەگەکانا بەش کردووە. چەتری خۆمم داوە بەو ڕێبوارانەی کە زمانی منیان نەزانیوە. پارەی خواردنم پێ نەبووە و دانم بۆ کۆترەکان کڕیوە. دەستم دەستم ئەوەندە بەسەر بەچکە بەرازا هێناوە لە بری هەموو موسڵمانەکان داوای لێبوردنم لێکردوون. ناوی شارەکانم، ئاوی شارەکانم خواردۆتەوە. لە ناو ئاوی شارەکانا مەلەم کردووە. لە ژێر باراناوی ئاسمانی شارەکانا هێشتوومە خەیاڵ بۆ کوێی بوێت بمبات. گرفانەکانم پڕ کردووە لە لمی سارا بۆ ئەوەی پیشانی پەرداخێک ئاوی بدەم. چەتری خۆمم داوە بەو ڕێبوارانەی کە زمانی منیان نەزانیوە. پارەی خواردنم پێ نەبووە و دانم بۆ کۆترەکان کڕیوە. دەستم ئەوەندە بەسەر بەچکە بەرازا هێناوە، لەبری هەموو موسڵمانەکان داوای لێبوردنم لێکردوون. ئاوی شارەکانم خواردۆتەوە. لە ناو ئاوی شارەکانا مەلەم کردووە. لە ژێر باراناوی ئاسمانی شارەکانا. هێشتوومە خەیاڵ بۆ کوێی بوێت بمبات. گرفانەکانم پڕ کردووە لە لمی سارا بۆ ئەوەی پیشانی پەرداخێک ئاوی بدەم. مۆسیقای شارەکان کوشتوومیان و لە شارێکی تر زیندوو بوومەتەوە. کە چاوەنوقێنم ڕووخسارەکانی ناو شارە جیاوازەکان وەک شەپۆل دامەپۆشن و ئەمکەن بە وردە ماسی ناو یادەوەری لەسەر قەبرانی ئاژەڵان دڵی پیرەمێردێکم داوەتەوە بۆ مەرگی سەگەکەی کە بە کوڵ بۆی گریاوە و پێی وتووە بۆ بۆ بە تەنها بەجێت هێشتم. لەگەڵ مناڵێکا چاڵم هەڵکەندووە بۆ شاردنەوەی بولبولێکی مردوو. جگەرەم بۆ ڕێبوارەکان داگیرسانووە و چرای چاویان ڕووناکیان کردوومەتەوە. هێلکە شەیتانۆکەکانم لەسەر ڕێگاکان لابردووە و پێم وتوون هێندە سەرکێش مەبن. لەگەڵ ئەلکولیستەکاندا پێکەکانم لە چاوی یارە غەدارەکانیان هەڵداوە. هەندێ جار هەندێ جار دزیم لە خەیاڵی شاعیرەکان کردووە بۆ سەیرکردنی گوڵێک. تێر لەگەڵ ئەو دەستانەیا فرمێسکم سڕیوە کە بۆ دوامین جار بۆ یەکتریان هەڵبڕیوە. تێر لەگەڵ ئەو دەستانەدا فرمێسکم سڕیوە کە بۆ دوامین جار بۆ یەکتریان هەڵبڕیوە. هەمیشە لەناو هەموو شارەکاندا ڕقم لە تەنها شتێک بووە. لە ماڵاوایی. ترسێک، ترسێ تۆقاندوومی، ترسی یەکتر نەبینینەوە. شارەکان گەورەترەبن شارەکان پڕەبن لە مرۆڤەکان پڕەبن لە خەمەکانیان شارەکان، مرۆڤەکان و ئاپارتمانەکان و کۆڵانەکان بەجێیان دێڵن و مرۆڤ و ئاپارتمان و کۆڵانی نوێ دێنە جێیان. شارەکان یادەوەریان لە یادەوەری ماسی ئاڵتونیەکان ئەچێت. زوو هەموو شتێک فەرامۆشەکەن و لە ناو حەوزی شینی زەویدا بەردەوام مەلە ئەکەن. بەفری هەموو شارەکان سپی بوون. بەفری هەموو شارەکان سپی بوون، بەڵام خودایان ڕەنگاوڕەنگ. ئاسمانی هەموو شارەکان شینن. مانگ بەسەر هەموو شارەکانا ڕوا. بەڵام مانگ هەندێ جار ئەوەندە نزیکە لە پەنجەرەوە دێتە ژوورەوە. هەش ئەوەندە دوورە لەسەر ڕووی پەنجەرە ئەڵێی دووکەڵی شەمەندەفەرێکە خەریکە لە چاو ونەبێ. تینی خۆر لە هەموو شارێک بە قەدر یەک گەرم نییە. بەڵام بەڵام ئەوەی لە سنگی مرۆڤەکاندا هەمیشە گەرمە دڵە. ئەوەی بێ جیاوازی لە عەشقا ئەشکێ هەر ئەوە نەک لووت. نیگای سواڵکەرێک کە لە بەردەم ویستگەی شەمەندەفەرێکا لە خۆت ئەچێت و تۆ لە دوای خۆت بێ خەیاڵ بەجێی دێڵی، بەشێکی خۆت تا ئەبەد لێوە نەبێ. کە پیرەمێردێک بەلاتا تێپەڕێ و بە تەقەی گۆچانەکەی پێ دەڵێ، تۆش، تۆش پیرەبیت و تۆ گوێی لێ ناگری. لەویادا شۆڕەبیەک لە بری تۆ کووڕەبێتەوە. گوڵی هەموو شارەکان جوانن. گوڵی هەموو شارەکان جوانن. جوانی لە هەموو شارەکاندا بە یەک زمان قسە ئەکا. من شارەکانم لە خۆما من شارەکانم لە خۆما هەڵگرتووە. بەڵام ئەوان من لە خۆیاندا هەڵناگرن. من پێش شارەکان لە بیر ئەچمەوە. شەڕ واکا شارەکان منیان بیر نەکەوێتەوە. بەڵام من لە ناو ڕەزمی گۆرانییەکی کۆنا بەڵام من لە ناو ڕەزمی گۆرانییەکی کۆنا وەک قۆزاخەیەکی قەت نەتروکاو هەناسەی قوڕگەکان ئەملەرێننەوە. وەک کاڵبوونەوەی ڕەنگی سووراوی سەر لێوێک دوای ماچێکی عاشقانە، وەک فرمێسکێکی بەجێماوی سەر دەسڕی ناو جانتایەک ئەمێنمەوە. شارەکان یادەوەریان شارەکان یادەوەریان لە یادەوەری ماسی ئاڵتونیەکان ئەچێت. زوو هەموو شتێک فەرامۆشەکەن و لە ناو حەوزی شینی زەویا بەردەوام مەلە ئەکەن. شارەکان. ئای شارەکان. ئای لە ئێوە. سپاس.